إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ئەم کۆمەڵە گەنجە کە لە قەسری ڕیئاسی بوون لە ماڵی مەلیک، هەمویان پلەدار بوون، دەوڵەمەند بوون، خاوەن کەسایەتی خۆیان بوون، شخصیەتی خۆیان هەبوو لە کۆمەڵگا، بەڵام کەسانێک بوون موحد بوون، خاضع نەبوون بۆ فەرمانی مەلیک بۆ ئەوەی غەیری خوا بپەرستن. إذ أووا إلى الكهف، هەستان ڕوویان کردە کەهفێک و ئەشکەوتێک بۆ ئەوەی دینەکەیان سەڵامەت بێت. وازیان لە پارە هاورد، وازیان لە مناڵ هاورد، وازیان لە قەسر هاورد، وازیان لە پۆستەکانیان هاورد، دەستبەرداری هەمووی بوون، بەس لە پێناو ئەوەی کەوا دینەکەیان سەلامەت بێت. کەواتە ئەی موسڵمان، کاتێک ئەم کۆمەڵە گەنجە أووا إلى الكهف، کاتێک چوونە ئەوێ ئیعتیمادی کولیان لەسەر خۆیان نەبوو، بەڵام وەکو ئەسباب بەکاریان هێنا، ئەوجا دوعایان کرد، قالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ئەی پەروەردگار، ڕەحمەتی خۆت بەسەرمان دابگری، چونکە ئەگەر ڕەحمەتی خوای گەورە نەبێت ئێمە هیچمان پێ ناکرێت. بۆیە ڕەحمەتی خوا لە هەر شوێنێک بێ، ئەگەر تەسکش بێ فراوانێکاتەوە. ئەوەتا لە ناو کەهفێکە خوای گەورە ڕەحمەتی خۆی داگرێ بەسەر ئەو کۆمەڵە گەنجەیە. هيئ لنا وهيئ لنا من أمرنا رشدا. خۆ ئەگەر لە ناو چەندین دۆنم زەویش بی، بەڵام ڕەحمەتی خوای گەورە وجودی نەبێت، تەواو سەر زەویت هەمووی لێ تەسکە بێتەوە. بۆیە ئەم کۆمەڵە گەنجە شاریان بەجێهێشت چوونە ناو ئەشکەوتێ، چونکە سەر زەوی لەو سەردەمە تەوحیدی تیا نەبوو، خواپەرستی تیا نەبوو، میللەتێکی موشریک بوون، خەڵکەکەیان هاواریان کردە غەیری خوا، حەیوانیان بۆ غەیری خوا سەرەبڕی، داوایان لە غەیری خوا کرد، پشتیان بە غەیری خوا ئەبەست، داد و ناڵەیان بۆ لای غەیری خوا ئەبرد. بەڵام زانیان لەوێ ڕەحمەت نەما، چونکە هەمووی بووەتە کوفر و شرک. هەستان فأووا إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمره مرفقا. خوای پەروەردگار قسەکەمان ئەها بۆ باسەکات. ئەوجا وهيئ لنا من أمرنا رشدا، ئەی پەروەردگار تووشی ڕەشادمان کەی، یعنی ئەم کاری کەوا دەستمان پێوە داوە، یا ڕەبی خوایە کارێک بێ ڕاست بێ، ڕزگارمان کەی لە دەستی ئەم زاڵمە زۆردارە تاغوتە، بۆ ئەوەی دەست بەسەرمانا نەگرێ، بۆ ئەوەی ئێمە ڕزگارمان بێ. ئەلەوێ خوای پەروەردگار ئەو کۆمەڵە گەنجەی ڕزگار کرد و نەفسیانش ڕزگاریان بوو، دینەکەشیان سەڵامەت بوو.